بلاود بە دوو ساڵی رابردوو لە جەژنی قوربان. قوربانی کردن لە شاری هەولێر بەشێوەیەکی بەرچاو کەمی کردووە. ئەو ساڵ گەلە گرانە بەڕاستی. زۆر گرانە بەڕاستی یعنی بە کابرای چینی فەقیر بێی ناکڕێ. بێگومان گرانەکە ئەگە گرانی نەبا وەزعکە و تەماشاکە چەند ساڵە ئێستا تەماشاکە ناو مەیدان چۆلە. ئێستا ئەوهانە بەڕاستی بەس گرانە زۆر گرانە. بە چلی بوو ئێستا بە 50ە 55ە. زۆر 15000 تقریبا کیلو 2000 فرقا 2000 زۆر هر گل کشی دکه 400 500 هزار نی هغه گت کوي هغه گورو بش هغه گورو شبی تقریبا 700 800 هزار فرقا لو فقیر چی زوره جواز او سار لګه پار زانی کو بو هیڅ اوه یعنی فرق شین او بس او سار ایوان ګرام بو کنه بنسبت قربانی قربانی هدا کړیا زمي دات ميدان الحمد لله اخواي بس زياده بس انا بارك يعني برم حيوانك هرزان تربو قرشه وراغ هرزان تربو صاي جراند تربو بەوتێ ئاژەڵ فرۆشان یەکێک لەوە کارەکانی کەمبوونەوەی قوربانی کردن بەرزبوونەوەی نرخی ئاژەڵ بوو. ئەمە جوواکەی خەڵک نەتوانێت وەکو پێویست قوربانی بکەن. بەپێی ئامارەکانی سێ ڕۆژی ڕابردوو کە لە 12 کاتژمێرکردنی ڕۆژانە تەوان دوو بەشن ئەوانەی کە ئاژەڵ سەردەبڕن بەشێکیان بریتین لە ڕێکخراو دەستگا خێرخوازیەکان بەشێکیان بریتین لە هاوڵاتیان. ئەوەی هاوڵاتیان لە بەردەستمانە لە ڕۆژی یەکەم و دووەم و سێەم ڕێژەکە 67 دانەسەر ئاژەڵی گەورە سەر بڕداوەتە ڕەشەوڵاخ ئەو زائیدا 288 ساسەر ئاژەڵی بچووکیش سەر بڕدراوە. بەنسبەت ئاماری قوربانیکردنیش لەلایەن ڕێکخراو دەستگا خێرخوازیەکان بریتیە لە 110 ئاژەڵی گەورە لەگەڵ 97 سەر ئاژەڵی بچووک. بۆشی پارنیە ئەوسا زۆر خراتر لە پار لەبەر مەعاشە و لەبەر هەموو شتێک یعنی ئەوسارە بازارەکە بۆشی چەند سارە نییە. والله نرخی گرانە زۆر چەند سارە نرخی باش و سی و شەش و سی و عەبد و سەرب یعنی بەس ئەو سارەکە زۆر گرانە بەڕاستی ئەو سار هوردەکە باشە گەورەکە خەرک پارەی نییە یعنی پێی ناکرێ بەڕاستی زۆر هەر جوانەکە تقریبا 4 میلیۆن دەکرێ بە جگسکە دوو نیو ئەو باش سەر بەبی بەس بازارەکەی خراپە ئەو سار زۆر بەڕاستی. بەگوێرە ئاماری ڕێژە قوربانیکردن لە 3 ساڵی ڕابردوودا زۆر کەمی کردووە کە بەشێکی بۆ خراپی دۆخی دارایی هاوڵاتیان و گزەرانیان دەگەڕێتەوە. شوان شێرزاد، گەلی کوردستان، هەولێر.